بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين. خۆشەویستان و بەڕێزان سەلام و ڕەحمەتی خوای گەورەتان لەسەر بێ. خۆشحاڵم لە زنجیرەیەکی تر لە زنجیرەی چواردەهەمی لە کتێبی هاوسەرێتی یان هاوسەرگیری هەنگاو بە هەنگاو لە خزمەت ئێوەی بەڕێز بین. لە لەو زنجیرەیەدا باسی بابەتێک دەکەین، یەکێ لە هەنگاوانە ئەویش بریتیە لەوەی کەوا پێویستە لە ناو خانەوادە و خێزان لە نێوان هاوسەراندا کاتێکی دیاریکراو هەبێ لە بۆ گفتوگۆ و لە بۆ ئاڵوگۆڕکردنی بیر و بۆچوون و ڕا و بیر و بۆچوونەکانی خۆیان. خۆشەویستان و بەڕێزان، ئینسان مادەم دوو کەس لەگە یەکتر بژی، هەر دوو کەسێک بی، هەچەندی لە یەک نێزیک بن، هەچەندی ئەوانە خۆشەویست و خۆشەویستیەکی لە یان لە ڕاددە بەدەریان لە بەین دابیتن، معەڕەزن لۆی دریان گەرد بگری، دریان لە یەکتر زویر بی، تووشی گرفت و کێشە بن. بۆیە کاتێک کە بە تایبەت هاوسەران کاتێکیان هەبی لە بۆ گفتوگۆ، کاتێک کەوا کاتێکیان هەبی لە بۆ دەمەتەقێ، ئەو گفتوگۆیە وا دەکەن ناودڵی خۆی ناودڵی خۆیان بۆ یەکتر بکەنەوە. ئەو کاتەدا کێشە و گرفتەکان بەڕاستی بەسەر کێشە و گرفتەکانی خۆیاندا زاڵ دەبن. کەواتە ئەوەی زۆر گرنگە چەند هاوسەران گفتوگۆیان زیاتر بی لە نێوان، ئەوەندە کێشەکانیان کەمتر دەبی. چەند هاوسەران، چەند ژن و مێردەکان، چەند خێزانەکان گفتوگۆیان لە نێوان دەبیتن نەبیتن، ئەوە بەڕاستی معەڕەزن لۆی، بەڕاستی کە تووشی کێشە و ئاستەنگ و ناخۆشی بن. لۆیە پێویستە لە ناو عائیلە بە تایبەت ئێمەی موسڵمان ئەو کاتانە بقۆزینەوە کاتێک ژن و پیاوەکان، کاتێک عائیلەکە، کاتێک کوڕ و کچەکان کۆ دەبنەوە لۆی کەوا گفتوگۆ و دەمەتەقێ و حیواڕێکی جوان لە نێوان یەکتردا بکەن. چونکە دائیمەن قسە تەبیعەتی وایە، دوو کەس کە قسەی لەگۆ یەکتر دەکاتن ناخی خۆی لە بۆ کەسی بەرامبەر هەڵدەڕێژی. ها کوردەواری قسەکی جوانی هەیە، دەرێ قسە قسەی لە دوورێ. کات و کات و مەوزوعەکت کردەوە، بابەتەکت کردەوە، کۆمەڵێک بابەتی زۆر دێتە گۆڕێ. هەندێک جاروی بە خۆت تەعەجوب دەکەی، ئەرێ دەرێ ئەو مەوزوعە لە چێن دەرهات؟ ئەو قسە چی دەینی، ئەو قسە چی دەینی، ئەو قسە چی دەینی لە ڕۆژهەڵاتەوە بەرەو ڕۆژئاوا، قسەی عەجایب، هەر جارێ بەرەو لایەک. لۆیێ ئەو گفتوگۆیانە، ئەو قسانە، ئەو دەمەتەقەیانی خێزان لەگەڵ یەکتر، پیاوەکە لەگەڵ خێزانەکەی، خێزانەکە لەگەڵ کوڕەکەی، کوڕەکە لەگەڵ خوشکەکەی، ئاوا بەو شێوەیە یەک باسی قوتابخانە دەکا، یەک باسی بازاڕ دەکا، ئەوی تر باسی دائیرەکەی خۆی دەکا، ئەوی تر باسی ئیشەکەی ئیش و کارەکای ناوماڵێ دەکا. یەعنی گفتوگۆیەکی گەرمی زۆر خۆش پەیدا دەبیتن. لەو گفتوگۆیەدا وا دەبیتن جاری وایە کەسێک لە ناو هەناوی خۆی شتێک پەنجی دایتەوە، بۆ لە کاتی قسەکردن ئەو گەرمیە، ئەو تووڕەیە، ئەو شتانەی کە ناو دڵی پەنجی دایتەوە هەڵی دەڕێژی. بەڵام چۆن هەڵی دەڕێژی؟ نەک لە کاتێکدا دوای ساڵێک، دوای 6 مانگ یەکەوسە بڕوویدا بتەقێتەوە و زۆر بە توندی، زۆر بە عەسەبی، زۆر بە شێوازێکی ڕەق بە ڕووی کەسی بەرامبەر بتەقێت و نا، زۆر بە نەرمی، زۆر بە هێدی قسەکانی خۆی دەکا. تەوان ئەوی کەسی بەرامبەریش هەست پێ دەکا ئەوە بەشێکی دەردەدڵیە. لۆیە تەمەشا دەکەی وا دەبیتن ئەو ئینسانە ناو هەناوی خۆی بەتاڵ دەکا بۆ کەسی بەرامبەر. لۆیە باشترین هۆکار بۆ کەسی بۆ مرۆڤەکان دەردەدڵی خۆیان، گفتوگۆی خۆیان، گفتوگۆی خۆیان، یا قسەی خۆیان، قسەی ناودڵی خۆیان بۆ کەسە نزیکەکانی خۆیان بکەن. و ئەو کەسەی کە نزیکە، ئەو کەسەی کەوا دڵسۆزە لە بۆ ئەو کەسەی کەوا گوێی لێ ڕادەگری، دەبی گوێی زۆر سووک بی، دەبی زۆر سینگی فراوان بی، بتانی تەحەمولی قسەی ئەو کەسەی بەرامبەر بکا، بۆی باشتر و چاکتر دڵی خۆی لە بۆ هەڵڕێژیتن. لۆیە بەڕێزان و خۆشەویستان، بەڕاستی بە تایبەت ئافرەت تەبیعەتی وایە زۆری عەز لە قسەیە ئافرەت حەز دەکاتن کەسەکە بی جێی لێ ڕابگری لۆیە پیاوی بە زەوق و سەلیقە بەڕاستی هونەرە ئەو پیاوە زەوق و سەلیقەکی وای هەبیتن بتانی گوێ لە خێزانەکەی ڕابگریتن. حەدیسێکی پێغەمبەری خوا هەیە صلی الله علیه وسلم مەشهورە بە حەدیثی بە حەدیثی ئوم الزرع پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێک لەگە خاتوو عائشی دانیشتیا خاتوو عائشەش دەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 11 ئافرەت کۆبوونەوە لەگەڵ یەکتر دانیشتن 11 ئافرەت تەمەشا بکە هەر یەکەیان وتیان عهد و پەیمانیان لەگەڵ یەکتردا باسی حاڵی خۆیان بکەن ئینجا یەک یەک خاتوو عائیشە دێ لە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باسی هەر 11 ئافرەتەکەی دەکات. بەڕاستی عەجایبە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نارێ واللە جەمت تاقەتم هەیە ئەوە چی ئەوەندە درێژت کرد نا پێغەمبەری خوا زۆر بە جوانی ئاوا سەری خۆی لە بودا نەوی کردیە گوێ لە خاتوو عائیشەی ڕادەگریتن. خاتوو عائیشە دێتن یەک بێک باسی ئەو ئافرەتانە دەکا کە باسی ناوماڵ و پیاوەکانی خۆیان دەکەن. ئافرەتی یەکەم دەڵێ پیاوەکەی من وەکو حوشترێک وایە، حوشترێکی زۆر قەڵەو. ئەو حوشترە قەڵەوە لەسەر لوتکەی چیایەک بی کە بە شێوەیەکی وا بیتن بە ئاسانی نەتانی بەسەر بکەویت بەسەر بکەوی ئەو حوشترە و هەروەها بە شێوەیەکی ئەو تۆش نەبیتن قەڵەو بیت و بە ئاسانی بگوازرێتەوە بهینی هەر کەسێک خاوەنەکەی بیەوێتن بهینت و سەری بڕیتن یان لە بۆ ئیش و کاری خۆی بەکاری بینی واتە پیاوەکەی من زۆر گران و بەسەنگە پیاوەکە بەڕاستی بە ئاسایی نایەتە ڕایێ ئافرەتی دووەم خاتوو عائشە دەگێڕتەوە لۆ پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم پیاوەکەی من لا ابث خبرە هەواڵ و خەبەرەکەی باس ناکەم بڵاو ناکەمەوە لۆ ئینی ئەخاف ان لا اذرە چونکە دەترسێم کردەوەکانیان دە زۆرە عەیب و پۆخلەوات و خراپیەکەی دەترسێم هەرچی هەبی بە گۆڕیوەکەم هیچ شتێکی لێ نەهێلمەوە لە باسکردن لە باسکردنی پیاوەکەم ان اذکره اذکر عجره وبجره ئەگەر باسی بکەم هەر هەمووی دەبی باس بکەم لۆیە هەر بە کورتی دەیبڕمەوە زیاتر پێی ناوێ زۆر باسی پیاوەکەی خۆم بکەم ئافرەتی سێم خاتوو عایشە لۆ پێغەمبەری خوا دەگێڕتەوە دەفەرموێ زەوجی العشنق پیاوەکەی من پیاوێکی ئەوتۆیە زۆر توڕە و توندە زۆر قسەی ڕەقە ان انطق اطلق هەر کاتێک ان انطق اطلق یان اطلق هەر کاتێک کەوا ئەو پیاوە قسەی بکا یەکە و سەر تەلاق لە قسەی دێتە دەرێ لە زاری دێتە دەرێ وان اسکت او اعلق و ئەگە بێدەنگ بیتن ئەوە معلقە دائما یعنی هەڵواسراوە یعنی هەر کاتێک بیەوێتن چاو لە خێزانی سۆر دەکاتەوە و هەڕەشەی لێ دەکاتن. ئافرەتی چوارەم خاتوو عایشە دەگێڕتەوە کە ئافرەتی چوارەم چی گۆتیە لە بۆ پێغەمبەری خوا دەفەرمی ئەی پێغەمبەری خوا ئافرەتی چوارەمیش وتی زەوجی کە لەیل تیهامە پیاوەکەم پیاوەکی ڕەشتاڵەی وەکو شەوی تاریکی تاریکی دەست و ئاقار و سەحرایەکانی تیهامەیە یان ناوچەی ناو چیایەکانی تیهامەیە لا حەڕ ولا قەڕ نە زۆر گەرمە نە زۆریش ساردە یەعنی پیاوەکە ڕەش تاڵەیە زۆر ناشرینە نە جوانی هەیە نە ئەوەندەش گەرمە لە بۆ مەسائیلی برین خێزانەکەی گەرم و گوڕ بیتن نە ئەوەندە ساردیشە لەو گۆڕی برین هیچی برین لە توانادا نەبیتن دەفەرمێ خاتو عیشە دەفەرمی ئافرەتی پێنجەمیش گوتی باسی پیاوەکەی خۆی دەکا دەڵێ پیاوەکەی من وایە بەو شێوەیە ئین دەخەلە فەهید ان دخل فهد ئەگەر پیاوەکەی من لە دەرێ بی کاتێ کە دێتەوە ماڵێ وەکو بەچکە شێر وایە چۆن بەچکە شێر زۆر نەرمە دەستی بەسەردا دەینی بەڵام وان خرج اسد بەڵام کاتێ لە ماڵێ دەستە دەرێ وەکو شێر وایە بەرامبەر خەڵک یەعنی لە بۆ ماڵ و منداڵی زۆر نەرمە بەڵام لە بۆ خەڵکی زۆر بە عیزەت و زۆر پیاوەکی بە دەسەڵاتە و هەروەها ئافرەتی شەشەم قسە لۆ خاتوو عایشە لۆ پێغەمبەری خوا دەچێتە دەفەرمێ زەوجی پیاوەکەی من ئین ئەکەلە لەفە زۆر زۆر خۆرە هەرچی بخوا لولی دەدا. وئین شەریبە اشتف، ئەگەر شتێک بخواتەوە هەمووی هەڵوش لوش دەکاتن هیچی نایەلی، وئین اضطجع وئین اضطجع لف، وە ئەگەر پار بداتەوە هەرچی نوین و پۆشاکەیە لە خۆی لول دەداتن. ئەوە یعنی واتە پیاو بەس دەخوا و لە دەخواتەوە پار داتەوە لە ڕۆخان. ئافرەتی حەفتەمی، خاتوو عائیشە دەگێڕتەوە لۆ پێغەمبەری خوا دەفەرمێ، زەوجی پیاوەکەی من بەو شێوەیە غیا غیایاه، یعنی پیاوەکی وایە دائیمەن پەککەوتەیە لەو گۆڕەی کە کەتیە، کل داء له داء، هەموو نەخۆشیەک لە بۆی بوویتە نەخۆشی، هەموو شتێک لە بۆی بوویتە نەخۆشی، وعنی هەموو پیاوەکی دەردەدار، هیلاک، ماندی، پەککەوتە و کەنەفتەیە. ئافرەتی هەشتەم دەڵێ، خاتوو عائیشە دەگێڕتەوە لۆ پێغەمبەری خوا دەڵێ، ئافرەتی هەشتەمیش وتی، ئەی پێغەمبەری خوا. ئافرەتی هەشتەم لە دبارەی پیاوەکەی خۆی گۆتی، گۆتی زەوجی ئین ئەلمەس مەسە ئەڕنەبی، ئەگەر دەستی لێ بدەم وەکو کەروێشک چەند توکەکەی نەرم و خۆشە ئاوا نەرم و نیانە، والریح ریح زەڕنەبی، بەڵام بۆنی بۆنەکی زۆر ناخۆشی لێ دێ، یەعنی زۆر نەرم و نیانە بەڵام کە تووڕە بی بەڕاستی کەلکی قسەکردنی نییە. ئافرەتی نۆیەم وتی، خاتوو عایشە دەگێڕتەوە لە پێغەمبەری خوا فەرمووی ئەی پێغەمبەری خوا. ئافرەتی نۆیەم وتی، پیاوەکەی من ڕەفیع العیماد، سەردەرەی ماڵیان زۆر بەرزە، واتە لە کوردەواری خۆمان مەشهورە دەڵێ ماڵی فرانی سەردەرەیان بەرزە، واتە هیچ کەسێک نییە لە ماڵی وان بگەڕێتەوە، مێوان دۆستن. طویل النجادی عظیم الرمادی، مشتیشیان زۆرە، لۆ مشتیان زۆرە لەبەرەوەی ئاگری زۆر دەکەنەوە، لۆ ئاگری زۆر دەکەنەوە لەبەرەوەی چێشت و خواردنی زۆر دەکەن. بزانە واتە ئەو پیاو پیاوەکی زۆر سەخی تەبیعەتە، زۆر میوان دۆستە. ئافرەتی دەیەم، خاتوو عائیشە دەگێڕتەوە لۆ پێغەمبەری خوا دەفەرمی ئەی پێغەمبەری خوا. ئافرەتی دەمیش وتی، وتی پیاوەکەی من له ئیبیل کەثیرات المبارکات، خاوەنی عوشترێکی زۆرە، حوشترەکانیشی هەموویان لە هەوێزی عوشتران لەوێن دەرێ دایناینا لە بۆ ئەوەی نییە بستە دەرێ. قەلیلات المەسارع، زۆر بە کەمی دەستنە دەرێ عوشترەکان، بەس لە مۆ ماڵ بە خاصی دایناینا لە بۆ مێوانداری، لە بۆ سەربڕی، لە بۆ ئیش و کارەکانی مار ماڵێ. ئافرەتی یازدەم وتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، وتی پیاوەکەی من ئەبوو زەرع، ناوی ئەبوو زەرعە، ئەو ئەبوو زەرعە پیاوێکی ئەو تۆیە، هەرچی ماڵی هەیە لە بەدەستی منی دانایە، هەرچی بخۆم کاتێک کە ئەمن نان دەخۆم، کاتێک کە ئەمن ماڵەکەی وی دەخۆم، ئەو کەیفی دێ، ئەو یعنی تامی لێ دەکا، کاتێک کە دەبینی ئەم خواردن دەخۆم بە کەیف خۆم لەو ماڵەی دەسوڕێمەوە. ئوم زەرع فەرمووی دایکی ئەبوو زەرع دەکە خەسووی، چ ئافرەتێکە زۆر ڕێز لە من دەنێتن، زۆر دڵی بە من خۆشە. ئینجا باسی کرد گوتی ئەو ئەبوو زەرعەش کۆمەڵێک منداڵی تری هەیە لە پیاو لە ژنی تر، ئەو منداڵانە زۆر زۆر ئەمنیان خۆش دەوێتن. زۆر مەتع و سەنای ئەو ئەبوو زەرعەی کرد کە ماڵی لە بەدەستم دانایە، بە هەرچی بکەم لەو ماڵەی، هەرچی لە میوانەکانم، زۆر کەیفی بە خزم و کەسەکانی من دێ. ئاخیر قسەی خاتوو عائیشەی کە باسی ئەو ئەبوو زەرعە دەکا، لە کۆتاییدا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەی عائیشە، حەز دەکەی ئەمن وەکو ئەو ئەبوو زەرعەی بم لە بۆ تو؟ وەڵاهی ئەمنیش وەکو ئەبوو زەرع دەبم لە بۆ تو. زانە تەمەشا بکە چەند خۆشە پیاو کاتێک کە بەو شێوەیە گوێ لە قسەی خێزانەکەی دەگری، یەعنی بە جێیەکی سووک، لە پاشان لە پاشان قسەی ڕەق نەبی، قسەیەکی بە خۆش کۆتایی بە مەجلیسەکە و قسەکەی بینیتن بەو شێوەیە. لۆیە لە کاتی گفتوگۆ هەندێک خاڵ هەیە پێویستە بۆ دروستبوونی کەشێکی لەبار بۆ ڕاوێژکردن و گفتوگۆ لە ناو خێزان، ئەو چەند خاڵانە بە کورت و پوختی ئێمە ڕەچاو بکەین و جێبەجێی بکەین. خاڵی یەکەم، دەبی بزانین ئەگەر کێشەکانی خێزان لە کاتی خۆیاندا چارەسەر نەکرێن، ئەو کێشانە گەورەتر دەبی، ئەو کێشانە بۆگەن دەبی، ئەو کێشانە کێشەی دیکەیان لێ پەیدا دەبیتن. لۆیە پیاو دەبێ زۆر عاقڵ بی، ئافرەت دەبی زۆر زۆر هەستیار بی، لێ نەگەڕێ کێشەیەک ببتە دوو، لێ نەگەڕێ دوو ببتە دە، نا زوو بەسەریان ڕابگە. خاتوو عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئەی عائیشە ئەمن دەزانم لەو کاتێک کە ئەتوو لە من ڕازی و لەو کاتەی لە من دڵگرانی. فەرمووی چۆن ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی لەو کاتەی لە من ڕازی دەڵێی لا وەڕەب محەممەد، کە سوێندی دەخۆی دەرێ نەخێر ئەو شتە وانییە یان وایە سوێند بە خوای محەممەد، بەڵام کاتێک کە نیگەرانی لە من دڵت لە من ڕەنجایە دەڵێی لا وەڕەب ئیبراهیم. خاتوو عائیشە پێکەنی فەرمووی ئەجەل بەڵێ ئەی پێغەمبەری خوا واللە لا اهجر الا اسمک بەس تەنها ناوت ناینم ئەگەنا خۆشەویستیەکەت هەر لەناو دڵمدا هەیە. خاڵیش تر خاڵی دووەم بۆ ئەوەی کە بەڕاستی گفتوگۆکانی ناو خێزان گرنگی پێ بدرێ ئەویش بە هاریکاری دایک و باوک پێکەوە دەتوانرێت کێشەکان بە تەواوەتی چارە بکرێت یەعنی کێشەکە ئی کوڕەکی ئی کچەکی ئی یەک لە ئەندامەکانی خێزان با داک و بابەکە هەردووکیان هەماهەنگی بکەن نابی بابەکە برێ وەڵا ئەوە ئیشی من نیە ئیشی توە یان دایکەکە برێ وەڵا ئەوە ئیشی پیاوەکە نا پێکەوە دابنیشن حەل و چارەسەرێکی گونجاو بدۆزنەوە خاڵیش تر خاڵی سێ ئەو بنەمایانەی ئەندامەکانی لە خێزاندا ئەو بنەمایانەی ئەندامەکان لە خێزاندا یەک نزیک دەکەنەوە بریتیە لە چەند خاڵێک یەکەم ڕووخۆشی خاڵیش تر لێبوردەیی، خاڵیش تر سۆز و بەزەیی. ئەو سێ چار خاڵە بەڕاستی بەردی بنچینەی ناو خۆشەویستی و تەبایی و کلیلی گفتوگۆکانی ناو خێزانە. کاتێک دەگەڕێینەوە بۆ ماڵەوە خاڵی چوارەم، کاتێک دەگەڕێینەوە بۆ ماڵەوە شتێک لەگە دەستی خۆمان بینەوە لۆی گۆڕانکاریەک بۆی دڵخۆشیەک لە ناو خێزان پەیدا بیتن. خاڵی پێنجەم، بەیەکەوە نانخواردن، بەیەکەوە گەشتکردن، بەیەکەوە کۆبوونەوە لەسەر سفرەی سفرەی نانخواردنەکان، بەڕاستی ئەو سفرە سفرە و کۆبوونەوەی جەمەکانی نانخواردن بەیانیانە، نیوەڕۆیە، ئێوارەیە، یەعنی هەلێکە بۆی ئەو خێزانە بتانن گفتوگۆی هەندێک بابەت بکەن لە بەدەم نان خواردنەوە، ئەرێ کوڕم چت کرد؟ ئەرێ لەگە ئیمتیحانەکەی چۆن بووی؟ بابەجیان لەو ئیشەی چت کردەوە؟ ئەرێ چت کرد لەو ئیش و کارەی؟ ئا بەو شێوەیە شتەکان بە بیر یەکتر بیننەوە، نەسیحەت و ئامۆژگاری دەرگای گفتوگۆ بکەنەوە لەگەڵ یەکتر. خاڵیش تر، خاڵی شەشەم، زۆر خۆتان لە گەرم کردنەوەی ڕووداوی ڕووداوە ناخۆشەکان بپارێزن. یەعنی هەندێک ڕووداوی ناخۆش هەیە، هەندێک قسەی سواوی قەدیم هەیە زۆر ئینسان بە بیر خۆی نەینیتەوە و ئەگەر بە بیریان هاتۆ زوو لە بیری کەن. خاڵی هەفتەم، زۆر هەوڵ بدەین دڵی هاوسەرەکانمان نەشکێنین، یەعنی لەو قسانە خۆمان ببوێرین، خۆمان بپارێزین کە دەبێتە مایەی ڕەنجاندنی دڵی یەکێک لە ئەندامەکانی خێزان. خاڵی حەفتەم، سەرکەوتنەکانی منداڵەکانتان ئەگەر بچووکیش بوون بە گەورە دابنێن، یەعنی مەسەلەن لۆ نموونە لەسەر نان خواردنە بابەکە دەستخۆشیەکی گەرم لە داکەکەی بکە کە ئەو نانەی ئامادە کردیان، لەوانەی کە ئەو سفرەیان ڕازاندتەوە، ئەوە شتێکی زۆر جوانە. خاڵی هەشتەم، لە ماڵەوە پێکەوە نوێژەکان بکەین، زۆر جاری وایە باوکەکە کوڕەکان ناگەن بە نوێژی جەماعەت زۆر ئاساییە هێڵە کوڕم دەست نوێژی بشۆن یەک قامەت بکە پێکەوە نوێژەکان بە جەماعەت بکەن کە سەلام دراوە لە نوێژەکە چەند قسەیەکی خۆش لەگەڵ یەکتر بکەن ئا ئەو چەند خاڵەی کە باسم کرد ئەوانە هەمووی کلیلی گفتوگۆن لە نێوان ئەندامەکانی خێزان بەڕاستی بەوەی خێزان بەختەوەر دەبی بەوەی زاڵ دەبین بەسەر کێشە و گرفتەکانی ناو ماڵ و خێزان ئومێدەوارین خوای گەورە سبحانە وتعالی بەختەوەری دنیا و قیامەتمان بکا خوای گەورە ڕووسووری دنیا و قیامەتمان بکا خوای گەورە سەربەرزمان بکا خوای گەورە بە گەورەی خۆی بەختەوەری بگێڕتەوە ناو دڵەکانمان ناو خێزانەکانمان و ناو تێگڕای موسڵمانان والسلام علیکم ورحمة اللە وبرکاته.